Hezîrana sala 2014 rêxistina DAIŞê sê çarêkên axa Iraqê dagîr kirin. Bi çend sed kesîn karîn artêşekê paş de bimen û dest danine ser sê parêzgehên herî giringên Iraqê û beşekê Kerkûkê pê re. Di dema rizgarkirina wan navçeyên henê ji destê DAIŞê, çi DAIŞê ew xelkê henê weke martal bi kar îna bo parastina xwe, çi jî firokeyên Iraqê û hevpeymanan ew kiribine armanc, bi sed hezaran xelk hate kuştin. Associated Press çi dibêje? Dibêje zêdetir ji 110 hezaran bi kêmî xelk di operasyona rizgarkirinê de hatiye kuştin. Xelkê sivîl çi ji destê wan hêzên bo rizgarkirinê çûyn, çi ji destê wan hêzên ku dagîrkirine. Mebest jê DAIŞ e. Lê ev xelkê henê tenê 50% doseyên wan hatine tomarkirin, êdî doseyên wan hatine ragirtin, kes guhdariya wan nake, qerebûya wan nake. Kes jî nabêje halê we çi ye û ka xelkê hewe kes û karên we li kî ve man. Li ser vê mijarê ji Sîrwan Rojbeyanî cêgirê yekemê parêzgarê Neynewa ji bajarê Mosilê dipirsim. Hêjayê Sîrwan gelek bi xêr hatiye Kurdistan 24. Carê dixwazim bêjim kî dê birînê di vî xelkê henê derman biket yên ku kes û karên xwe di dema rizgarkirina Mosilê bi taybetî em bêjin ji dest day. سڵاو لە بەڕێزتان و لە بینەرانی کوردستان 24. تەبعی تاکو ئێسەمە وەکو پارێزگاری نەینەوە 14,000 معاملەی ئەوانەی کە بە بەدەستی داعش شەهید بوونە یاخود لە کاتی عەمەلیەی تەحریری نەینەوە شەهید بوونە و ئەو 14,000 معاملەیەمان هەمووی ڕەوانەی بەغدا کردووە، هەندێکیان موافەقاتیان هاتۆتەوە، ئەوانەی تریان تاکو ئێستا ماوە و تاکو ئەم دەقەی کە لەگەل جەنابتان قسە دەکەم تەقریبەن 800 معاملەی ترمان ئیستیلام کردووە. کێشەکە لە لای ئێمە نییە، لە لای حکوومەتی ئیتحادیە. ئێمە وەکوو حکوومەتی مەحەلی هەموو کارئاسانکارییەکمان بۆ خەڵکی مووسڵ کردووە، ئەوانەی کە لە بە دەستی داعش شەهید بوونە یاخود لە کاتی عەمەلیەی تەحریرکردنی نەینەوا. بەڵێ. ئاستەنگکردنا بەڕێڤەچوونا ڤێ پرۆسەیێ و تۆمارکردن و قەرەبووکردن مەسەلە گرێدایی تایفی سیاسیە یان ژی ئیهمالیە؟ وەڵاهی ئەو پرسیارە دەکرێ لە حکوومەتی ئیتحادی بکرێ، ئێمە وەکوو حکوومەتی مەحەلی ئەوەی بووە کردوومانە و کارئاسانکاری تەواشمان بۆ کردوونە، بەڵام خۆتان دەزانن تەنها نەینەوە نییە، کەرکووکە، سەڵاحەدینە، شوێنەکانی تری عێراقە. بەڵێ خمولیەک دیارە لە حکوومەتی ئیتحادی دەبا ئەم خەڵکە زووتر قەرەبوو کرابانەوە و ئەوانەی کە معامەلەیان تەواو دەکرێ حاڵیان حاڵی ئەو شەهیدانە دەبێ، یانی موستەحەقاتی شەهیدانە وەردەگرن لە ڕووی زەوی، مووچە، بەڵام ئەم تەئخیربوونە فعلەن لە لایەن حکوومەتی ئیتحادی و ئێمە وەکوو حکوومەتی مەحەلی چەندین جار لەگەڵ ڕەئیس وزەرا، لەگەڵ وەزیری ناوخۆ، لەگەڵ موئەسەسەی شوهەدا لە بەغدا قسەمان کردووە و نووسراومان ئاراستە کردوونە کەوا ناکرێ ئەوها بە بەتئی ئەم معامەلانە بەڕێوە بچن. بەڵێ. باشە ئەو خەلکێ کو هون دبێژن کەیسێن وان هاتنە تۆمار کرن قەرەبوویا وان چ بوویە و bi çi rengî dihêne qerebû kirin û bi giştî ew ên nehatine qerebû kirin li ba hewe skalayê dikin seredanê dikin hejmara wan çend e؟ تاکو ئێسە ئێمە 14,000 معامەلەمان تەواو کردووە، ڕەوانەی بەغدامان کردووە، لەو 14 هەزارە زیاتر لە نیوەیان گەڕاوەتەوە و تاکو ئەمڕۆکەش 800 معامەلەی ترمان ئێمە تەواو کردووە، لە چەند ڕۆژی ئایندە ان شاء اللە ئارەستەی بەغدا دەکەین و ئێمە هەموو داواکارییەکان چونکە خەڵکێکی یەکجار زۆرە یانی زیاترە لە 14,000 شەهید. ڕۆژانە ئێمە ئیستیقبالی هەموو ئەو هاوڵاتیانە دەکەین کەوا لە کاتی شەڕی داعشدا شەهید بوونە یاخود ماڵیان وێران بووە، قەرەبوویان دەکرێت، قەرەبووەکەش نەفسی ئەو قەرەبووانەیە کەوا ئیستحقاقی شوهەدا وەردەگرن، یانی ڕەواتبی شەهیدیان دەدەنێ، زەوییان بۆ تەرخان دەکرێ، ئەوانەی کە. ئێستا معامەلەیان تەواو بووە با بڵێن شەهیدانە وەلدەگرن بەرنامەیەکیش هەیە کەوا زەویان پێ بدرێ بەڵێ. باشە بە گشتی. هەر یەک بە پێی مەسقەت ڕەئسی خۆیان پێیان دەدرێ بەڵێ. بە گشتی عەدالەتەک دڤێ مژارێدا هون دبینن گەلۆ یان ژی گەلەک کەس هەنە دبێژە کاک کوڕێ من نەدیارە نزانە هاتیە کوشتن یان هاتیە زیندان کرن یان بە ئاوایەکێ تۆڵ لێڤەکرنێ. مومکنە نە داعشێ نە ژی د بۆردومانان نە ژی د دەما ڕزگارکرنێ دا بەلکی مەسەلە تائیفی بیت تۆڵڤەکرن بیتن یانی هیچ عەدالەتەک لە دووڤچوونا ڤان کەیسێن هەنێ هەیە بە ئاوایەک ژە ئاوایان دبێژن هەمە هاتنە ڕاوەستاندن. خۆی ئەو تاخیر بوونە ناعەدالەتێکە کە ئێستا بەرامبەر ئەم خەڵکە دەکرێت لە نەینەوا. خۆتان زان نەینەوا یەکێک بووە لەو شارانەی کەوا گەورەترین زەرەری پێگەیشتووە لە کاتی شەڕی داعشدا. کاتی تەحریر کردنی نەینەوا لاپتۆپەک یاخود بڵێن کۆمپیوتەری داعشیان دەستگیر بە دەستی جەیشی عێراقی و ئەو کاتەی کە تەحریری ناو مەرکەزی موسڵیان کردبوو 220 هەزار کەس بوونە لە هەموو ڕەگەزەکانی داعش پێکهاتبوو تاکو ئێستا 30 هەزار کەس لەم کەسانە گیراون و تەحقیقیان لەگەڵ دەکرێ بۆ ئەوەی هەندە کەسێ ئێمە نازانین ئایا مەسیری ئەو کەسانە چیان بەسەر هاتووە. و ئەوانەی تریان تاکو ئێستا زۆربەیان چووتنە وڵاتانی تر و عێراق هەندێکیان بە بابەتی ئەوەی چووتنە دەرەوەی عێراق بە اعتبار شەڕی تائیفی هەیە لە عێراق و یاخود لە مەترسی داعش لە خۆیان داعش بوون و دەڵێن ئێمە لەبەر مەترسی داعش هاتوینە دەرەوە با بڵێن چووتنە ئەوروپا. حکوومەتی ئیتحادی لە ڕێگەی ئەنتەرپولەوە ئەو قائیمەی ڕەوانە کردووە کەوا لجوء سیاسیان پێ نەدرێ و ڕادەستی عێراقیان بکەن ئەوانەی کە عێراقین و ئەوانەی تر کە خەڵکی وڵاتانی خۆیان بدرێتە وڵاتانی خۆیان تاقیکان لەگەڵ 220 هەزارە لەو 220 هەزارە 30 هەزاریان گیراون بەڵێ. باشە هێژایە سیروان هێژی ئەڤ دوسێین هەنێ بە هزاران هەنە نەهاتنە یەکالی کرن هێژی دکارن بێژن بە هزاران ماڵبات هەنە نەهاتنە قەرەبوو کرن و کەسێ گوهداریا وان ژی نەکریە. Di demekî de ku bi berdewamî malbatên DAIŞ'iyên Iraqî ji Kempa Hol ya Rojavayê Kurdistanê ji bo sinûrê parêzgeha Neynewa dihêne vegerandin û dihêne bicihkirin, bêdadgehkirin, bê jî muraqebekirinekek tund. Hûn çawa dibînin di siberojê de ev nabine metirsî bo ser gelê heman navçeyê? تەبعی خۆتان دەزانن هۆڵ یەکێکە لەو کەمپانە هەرە مەترسیدارەکان لە دنیا لە عالەما. ئێمە وەکو حکوومەتی مەحەلی لە بیدایەتدا دژی ئەم بابەتە ڕاوەستاین، قەبووڵمان نەکرد. بەڵام خۆتان زانن ئەمە ئیتفاقێک بوو لە بەینی ئومەم متحیدە و عێراق و حکوومەتی سووریا کە ڕەزامەندی درا. ئێمە وەکو حکوومەتی مەحەلی چەند مەرجێکمان دانابوو. سەبارەت بەو عەوایلە دەواعشانە، ئەوانەی کە دێنەوە خەڵکی موسڵن، مەرکەز تەهیلەکیان بۆ دابنرێت، چونکە ناکرێ هەندێک مناڵ هەنە لە داک و بابەکی داعشن، ئەمە چەند ساڵە لە کەمپی هۆڵن، تەبعی ئەو مەترسیترین کەمپە لە جیهانا. ئێمە داوامان کرد مەرکەز تەهیلەکیان بۆ دامرێت بۆ ئەوەی لە داهاتوودا ئیندیماج بکەن لەگەڵ مجتەمەع و داواشمان کرد ئەوانەی کە خەڵکی نەینەوە نینە بگەڕێنەوە سنووری خۆیان وەکو کەرکوک و سەڵاحەدین و ڕومادی و ئەو شوێنانەی تر فە ئێستا نزیکەی تەقریبەن تەبعی ئەوان لەگەڵ ئەم بابەتە بوون. ئیسە مەرکەز تەئیلێک هەیە، بەڵام ئەم مەرکەز تەئیلە بەڕاستی وەکو پێویست نییە. ئێمە داوامان کرد مەرکەزێکی دوور بی لە شار، یەعنی لە ڕووی تەعلیمی، لە ڕووی کۆمەڵایەتی ئەم منداڵانە وایان لێ بکەن بۆ ئەوەی لە داهاتوودا نەبنە مەترسی لەسەر دەڵێن چاودێرییەکی توند نییە لەسەر ئەو بەڵێ مەرکەز تەئیلێک لەوێ هەیە، بەڵام ئەو تەرکیز. بڵێن چاودێرییەکی توند نییە لەسەر ئەو کەسانە و بە شێوەیەکی گشتی خزمەتکردن باش نییە، خزمەتگوزاری نییە، هاوکاری نییە. لویە ئەو خەڵکە بە ڕەنگێک لە ڕەنگەکان ئازاد کراون حەتا خۆیان تێکەڵی موجتەمەع بکەن. بەڕای تۆ ئەمە هەنگاوێکی مەترسیدار نییە لەسەر داهاتووی نەوەی تازەی عێراقی بەتایبەتی لەو ناوچانە؟ بە تەئکید مەترسیدار دەبێت، بەڵام ئەگەر بێت و مەرکەز تەئهیلێکی باشیان بۆ دامدرێت، چونکو لابد ئەمانە عێراقینە و دەبێت بگەڕێنەوە، مناڵیشن، ئەگەر مەرکەز تەئهیلێکی باشیان بۆ دامدرێ و موراعاتیان بکرێ و چاودێریان بە توندی بکرێ، لە داهاتوودا من تەسەور دەکەم، چونکو هەندێک لە مناڵەکان ئێستا وایان لێهاتووە فکرەی دەواعشیان ئەسڵەن لەلا نەمەوە، تەدریسی دینیان پێ دەدرێ، تەدریسی تەعلیمیان پێ دەدرێ، شتی باش و خراپیان بۆ دائیمەن ڕوون دەکەنەوە، چونکە هەندێک مونەزەماتی دوەلیش هەنە ڕۆژانە سمینار و دەوراتیان بۆ دەکەنەوە بۆ ئەم مناڵانە. بەڵێ. گەلەک سپاس سیروان ڕۆژبەیانی جێگری بەڵام وەکو پێویست نییە بۆیە ئێمە داوامان کرد. بەڵێ کەرەم کە بەردەوام کە. ئێمە وەکو حکوومەتی مەحەلی داوامان کرد بەرنامەکە پتەوتر بی بۆ ئەوەی بگەڕێنەوە ناو کۆمەڵگا بەو ئێسەی کەوا ئێستا هەیە پێش 3-4 ڕۆژ لەگەڵ ئومەم متحدە کۆبوونەوەمان هەبوو داوامان کرد بایەخی زیاتریان پێ بدرێ نەک بەو جۆرەی کەوا ئێستا هەیە بەڵێ. گەلەک سپاس هێژای سیروان ڕۆژبەیانی جێگرێ یەکەمێ پارێزگەرێ نەینەوا ژە مۆسڵێ ئێڤار باش.